پێغەمبەر صلی الله علیه وسلم لە حەدیسێکی صحیحدا دەفەرمێ التمسك بسنتي عند اختلاف أمتي كالقابض على الجمر. زۆر جوان ئاگاتان لەو حەدیسەی بێ. دەزانم دوورکەوتنەوە لە بیدعە قورسە، دوورکەوتنەوە لە خراپە قورسە، لەسەر ڕێی پێغەمبەر بڕۆی صلی الله علیه وسلم واللە قورسە، پیاو نەبی پێت ناکرێ. بەڵام دەبێ ئاگاداریش بی پێغەمبەر صلی اللە علیە وسلم هۆشداری دایەت و فەرمووی التمسک بسنتی دەستگرتن بە سوننەتی منەوە یعنی ڕۆشتن لەسەر ڕێبازی پێغەمبەر صلی الله علیه وسلم عند اختلاف امتی لەو کاتەی کە خەڵک اختلافی تێدەکەوێ و ئەمن بە ڕای خۆم دەکەم و مامۆستا بە ڕای خۆی دەکا و شێخ بە ڕای خۆی دەکا و سەرکردەی فڵان حیزبی بە ڕای خۆی دەکا و هەر کەسە بە دوی اختلافاتی کەوتووە کالقابض علی الجمر دەفەرمێ کالقابض علی الجمر وەک وایە کەسەک ئاوا پشکۆیەکی بەدەستان گرپێ ئەوەندە ناخۆشە گاڵتەت پێ دەکەن ئێستا لەناو خەڵکی بڵێ فڵان شت بیدعەیە گاڵتەت پێ دەکەن سوننەتی پێغەمبەر جێبەجێ بکە گاڵتەت پێ دەکا بۆیە پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرمێ ئەو کەسەی دەست بە سوننەتی پێغەمبەرەوە دەگرێ لە دوای ئەوەی کە ئوممەت ئیختلافی تێدەکەوێ وەکو وایە پشکۆیەک و کڵۆیەکی پشکۆی لە ناو دەستی گرپێ و بۆ خۆی ئاوا گرپێت و بەری نەدا بەری دەدەی واز لە سوننەتەکەی دێنی گومڕا دەبی بەری نادەی دەبێ ئاوا تەحەمولی ئازار بکەی هەتا دەگەڕێەوە لای خوای پەروەردگار.